کاکە تو لۆ هاتێ جێ من؟ کاکە سڕێ خۆمە زووتر هاتمە جێ تو. ئێ کورە ئەمن لە دوو ئەو کاکەیە بووم هەتا ئەولای چووم هاتمە تو چێ ڕاهاتە جێ من؟ سڕێ خۆم بوو لە سبەینێ هاتیمە لێرە ڕاوەستایمە. کورە لە سبەینێوە چێ؟ ئەرێ کاکە ئەدی ئەمن لە دووی تو نەبووم؟ وەبوو وە جغارە چت دا من جغارە چم کێشا ئەو برادەرە لە دووی من سڕێ خۆم بوو. ئەخە ئەو برادەرە لە دووی من بوو گۆتی هاتەوە ئەتو هاتیە جێ ئەوا بوو مەوزوع. دە وەرە لا کاکە وەرە لا تو چێ ڕا سڕێ بڕیت کرد؟ ماشەڵڵا چەند زوو تەنگاو دەبی ڕەحمەت لە مردی. ئێ کورە. ئەوا دەکەی خار دەدەی سڕێ خۆت بگرە برام سڕێ خۆت بگرە. ئەرێ کاکە لێگەڕێ با بچینە ژۆرێ برام. ئێ کاکە گۆتی کەس نێ کەس نێتە ژۆرێ. ئێ کورە کاکە و یەک هەفتەیە دەرێ کەس نێتە ژۆرێ دی کەی خەرک بێتە ژۆرێ. کاکە جا من چ بکەم لێ وە لێ بکەم معاشم ببڕیتە. یەک هەفتەیە من دێم ئەلێ ڕادەوەستم ئیشی من ئەلێ دەرچاقێ ناڕوا. کورە یەک هەفتەیە چ وەڵڵاهی ئەمنش ئەوەندە لە مێژە هات ئەوە چ دەکا لە ژۆرێ؟ دەتای ڕاوەستێ تا من کاری دەویتم. سەری بردە ناو کۆمپیوتەری و یەک هەفتەی نازانم چی بزر کردە ناو کۆمپیوتەری. کورە دەمە لێ نەی. ئەرێ بە هەم چینە ژۆرێ کاکە گۆ لۆ قسەکی ناکەم برام دە شەکرەکی بشکێنە. نازانم وە. ئێ کورە کوو دەبی لە هەزار کەسی یەکە قسەی بکەن ها؟ ئەلئان دەزانم یەکێکمان تووشی مشکلێ بن ئەنگۆ خۆتان کڕ دەکەن. ئەرێ بە قورعان کاکە لێگەڕێ با بچینە ژۆرێ. پاکێ وەرێ پاکێ وەرێ. کاکە ڕاوەستێ. کورە بابە ڕاوەستم وە هەر ناهێشتاوە. ئەرێ کا یەک دەقیقە یەک دەقیقە قسە لەگەڵ ئەرێ خوشکم ئەگەر زەحمەت نەبی دە بەڕێمان کە دەوامان بەجێهێشت. ئەرێ سەبرتان بێ کاکە سەبرتان بێ خۆ دنیا خەرا نەبووە. ئێ کچێ خوشکم خۆ قسەی خراپی نەکردیا دەرێ هەندەک ئیشمان هەیە زوو بەڕێمان. بڕۆن دەرێ کاکە با. دە سەبرتان بێ برام سەبرتان ئەوە دۆڕام باشە. ئێ کورە کاکە ڕاوەستە برام. ئەرێ ئەوە چێ وەرە هەرایە ئەها تەماشا تەماشا تەماشا. ئەرێ خوشکم ئەوە یەک هەفتەیە مە سڕەمان گرت ئیشەکەمان لۆ بڕی. ئەرێ ئەوە شەرمتان بە خۆتان نییە کاکە بۆ سڕە ناگرن؟ ئەرێ چ بکەین؟ ئەو هۆزەیە چییە ئەو فەوزەیە چییە؟ ئێ سڕەمان گرت یەک هەفتەیە ئیشەکەی بڕێن. جا لۆ دەوەستن بچنەوە ماڵە سڕتان گرتیە تا ناوتان دێتەوە. هەهوو چی هەهوو؟ وا بکەن بیکەنە هۆستە و هەرا ئیشەکەشتان بۆ جێبەجێ ناکەم و دەرکەش داخم وەچمەوە ماڵێ. چەند بەقوەتە بەقوەت وەڵڵا وەختوم ملم بشچێ. دەریان کە دەریان کە دەی با ئێرە سوڵ کەن دەریان کە دەی با. دەی کاکە دەی. یەڵا. بە قورعان ئەو هابی نییە ئەمە یەک هەفتەیە کە لێرە بین ئەو ئیشەی مە ناڕوا دەزانی؟ کورەوە چ هەرا هۆریاتانە عەیب ناکە هەتا کەنگی فێرە ئوسول نابن. بەرێ گەورەم. سلام علیکم. علیکم السلام بەخێر بێ گەورەم بەخێر بێ مامۆستا فەرموو دانیشە. ئەوە شو؟ سلام بەخێر بێ سەر چاو فەرموو. مەسوول بوو. ئەوە چ بوو؟ مەسوولە بوو هات چۆ ژۆرێ. بەڕاست؟ ئەرێ. ئەمر کەوتا تەنفیزی کەین. سوپاس دەکەین. ئەی تۆ ئەو عەریزە بینە بیدێ ئەو ئیشەمان لۆ جێبەجێ بکە. سەرچاو هەر ئێستا زۆر ئاسانە. باشە مامۆستا ئەتو جەنابت بەمە دەرێ فێرە ئوسول بن ئەدی ئەوە ئوسول ئەمە یەک هەفتەیە سڕەمان گرتێ جەنابت هاتی ئەو نەفەرت وەچی شۆفەری ئەمەی بە پێشە خۆیدایە ڕێی لۆ ساف کردیە ڕاز هاتێ ژۆرێ دانیشتی ئەوجە ئیشی خۆشت دەڕوێنی. وەڵاهی وەخت بوو ملم بشێ. باشە ئەدی خوشکە ئەتو هاتێ وێندەرێ ئەمە لە سبەینێوە ڕاوەستانە بەڕێمان ناکەن خێرە لە بۆی ئیشی تو گەلە ئاسانە لۆ ئەدی ئیشی مە خۆ سەبە نییە خۆ بلۆک کێشانێ لۆ ئیشی مە قورسە. ئێ دە ڕاوەستە ڕا مامۆستا ئەگە جەنابت مەجبوور بی ئەو سەبر و تەحەمولەت نەبی ئەدی خەلکەکی فەقیر چ بکا یەکەکی وەکی جەنابت بێ حەقی مە بخوا ئەوە کەی نێ نیشتیمان پەروەری ئەوایە کەی نێ مەسئولی ئەوایە ئەگە وەتان کردە ئینتیمای نیشتیمانی ئەو ملەتەی نەمینێ لە بۆ وەتەن و خاک و نیشتیمانێ وەنیە کاکە؟ بەرێ وەڵا وەکی شۆفەری من لێ دەنێ دیە ژۆرێ. ئەو قسە بێ مەعنایانە چیە؟ وەرە لێیان دەنێ قەمەر حەی دەی خدا. کورە مردم بە قورعان هەموو قەلبیان شکاندی ئەمن دوو ڕۆژە دەمزانی ئەمە لێدانە چ هەر دەخۆن لەو دایرێ. کورە هیچ مهم نیە هیچ دە ئەوەندەیت کەشمان پێ بکەوی بەس مهم ئەوەیە ملەتمان فێرە سڕەگرتن و پابەند بوون بی بە یاسا. کەنجی.